دوامین و تەقەمەنی زەویەکی کشتوکاڵی گوندی وێزەی باڵەکایەتین و دەزگای مین بۆ لەناوبردن ئامادەی کردوون. مام سمایل و ئامۆزاکانی خەڵکی گوندی ئێنەن و خاوەنی زەویەکەن. 35 ساڵە خێریان لە زەویەکەیان نەبینیوە و تەنها لە دوورەوە سەیران کردووە. ئەو نیازیەتی لێرە بەدواوە بەشەکەی خۆی بە بەرهەمی وەرزی دابچێنێت. ئەو ساڵی شەڕ عێراق و ئێرانیان دەست پێکرا ئەلغامی لێدانران. ئەوە تێ هەنگری ئەری نەکراکە چ؟ داتین ئەوە ئێران کردی تەماتە داتین ئەوەن نەکرژ بە ترس. ئەگە بە خۆ دەگەدانە بام ناویراوە منداڵان منداڵان بە تێ بنیرم دەوا بخواند دەگە هاات باما. ئەلانی هەبن زۆر زۆر بمونی نگۆ باگە ئێرە لەخاوێککن بۆ ئەلغامی لێنەمانە. تیمەکانی دەستگای گشتی کاروباری مینی هەولێر بە پاڵپشتی ئITF-ی وڵاتی سلۆڤینیا لە کۆتایی مانجی حەوتی ئەمساڵ تا مانجیدا کاریان تێدا کردووە و 225 مین و تەقەمەنی نەتەقاوەیان لەم زەویە کاروبەری زیاتر لە 25 دۆنمە دۆزیوەتەوە و لە نێویان بردوون. ڕێکخراوەکان وە دەستگای گشتی کاروباری مین بە تێکرایی ڕێژەیەکی زۆریان لەو بەشە پاک کردوێتەوە. ئێستا ئەوەی ماوە نزیکەی 50 ملیۆن مەتر دووجایە. لەو ڕێژەیە زیاتری ناوچەی پیس بوو بە دەکەوێتە سنووری باڵەکایەتی. ئاماری دەستگای گشتی کاروباری مینی هەرێمی کوردستان دەری دەخات لە کۆی 776 کیلۆمەتر ڕووبەری بە میندا چێندرا و 521 کیلۆمەتر کاری مینلابەری بۆ کراوە و تەنها 255 کیلۆمەتر بە میندا چێندرا و ماوە. تا ئێستاش 13527 بەرکەوتوی مین تۆمار کراوە و لەم ژمارەیەش نزیکەی 4000 کەس جانیان لەدەستداوە. تەیفور محەممەد کوردستان 24 دەڤەری باڵەکایەتی.